سڵاو بۆ کوردان، کوردان فیلم، ڕۆژ فیلم سڵاوتان لێوێ. ماشەڵڵا حەمەی نەزەری، سوڵتان حەیدەری، تەکی تەک. بە ناوی دێهیاری بەرز و بەڕێز کاکە ڕزگار بۆ بەخێراتن لە سەرجەم میوانەکان بۆ چۆپی جەماعەت بۆ ئەوەی سەیرەکە ئەوەی بەشدارە ئەوەی لە دوور و لە نزیک هاتووە لە نێو شایە بەشدارە دووبارە دێهیاری نمونە بۆ بەخێراتن لە سەرجەم میوانەکان هەمووتان بەخێر بێن سەر چاومان بۆ خەڵکی باشەرفی چۆڕ بۆ بەڕێوبەری بەرنامە بە تایبەتی بۆ کوردان فیلم ڕۆژ کۆمپانیای ڕۆژ فیلم بۆ شێرە کوڕەکان لە ئینگلیز کاکە کۆسار کاکە سۆران کاکە سیروان جگیان خاڵی خاڵی نەبێ بۆ تەکتەک میوانەکان هەمووتان بەخێر بێن سەرچەو دێهیاری بەرز و بەڕێز دووبارە بۆ چۆبی تاگەوانی بۆ ئەندامانی ماهور موزیک بۆ دەنگی بەسۆزی مختار چۆڕی سوڵتان حەیدەری ڕەفیق نافعی سپاسێکەی دووبارە بۆ تۆمارگای مەهیە لە شەرجۆنەکەی کانی دینار بۆ ئەوەی سەیرەکە ئەوەی هەڵەپەڕی ئەوەی زەحمەت کێشێ مەراسمەیە بۆ بنەماڵەکەی خۆی بۆ ئیو سەیدە و پلاک سەوزە بۆ پلاک سەوزەکان چۆر گوڵبارانی کردووە دەی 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 ماڵی دڵم ماڵی دڵم ماڵی دڵم بڕۆ دەی دووبارە بۆ سەرجەم میوانانی خۆشەویست شۆبی تاگاوانی ئەڵێ پوڵ دێهێری نییە پوڵی کاوڕ فرۆشنە بۆ ئەوەی زەحمەتی کێشاوە دووبارە بۆ سەرجەم شایەکە مامە سەعدی سڵاو لێ خاڵە سەعدی دووبارە بۆ تەکتە میوانەکان دێهیاری بەرز و بەڕێز بۆ ئەوەی سەیرەکە ئەوەی بەشدارە دێهیاری خۆشەویست بۆ پەزیرایی خۆشاتن لە سەرجەم میوانانی مامۆستا مختاری خۆشەویست هەمووتان بەخێر سەر چاو سەر سەر بڕۆ مامۆستا گیان ئەڵێ سامان حاجی من حەساو نییە بڕۆ مامۆستا گیان دەریەکە خەم مەخۆ بڕۆ سوڵتان خەڵاتێکی ڕاستە کاکە زانیاری چۆڕی بۆ حەزرەت عەلی باوکی بەتەی بۆ باوکی بەرز بەڕێزی ئەڵێ باقێت بە ئێلهەم و جۆنە سڵاو لێ دووبار بۆ باوکی بۆ خێڵخانەی مەحاڵ بنەماڵەی سوبحانی سڵاوتان لێوێ بڕۆ مامۆستا بۆ دەی دەیت نامریت يا هورامني أين أمري ما شاء الله مختار شوطي کاکە هیوای سەقزی بۆ بەخیرەت لە سەرجەم میوانان بەخێر بێن سەر چاو بۆ ئەوەی شنازەمەی بەناو تۆ ڕۆسات بکە هیوای سەقزی دەی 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 بۆ بنەماڵەی خەزورانی هیوا سەقزی بۆ خاتوونەکەی بەتەیبەت کاکە ڕەمیاری بۆ کاکە شەورەقی موتورساز بۆ سامان سنەی بەخێر بێن سەر هەورامەنا میلا چۆڕی بۆ هیوا سەختی هاوڕێنی بخی بێ سەر چاو بە ناوی کاکە ڕزگار ئەڵێ سامان حاجی و پارەتە دەرغە خەرجیکە بۆ سامان حاجی ئەڵێ خەرجیکە جەمکردنەوە خەرجکردنەوە ئەڵێ بێبەرەوە بێبەرەوە دووبارە بۆ سامان حاجی کاکە ڕزگار بۆ بەخێر کاکە ڕزگاری دێهیار بۆ عەتا شەرافات بۆ حەمای لە ئەڵمان بۆ حەمە سووری لە ئەڵمان جێگەی خاڵی نەبێ بۆ من سووری خاندان سووری بەخێ بۆ دەمەنی کۆڕی مۆسیقا سپاس مامۆستا سیروان کەبابی ئاراد کەبابی ئاراد بۆ بەخێراتن لە سەرجەم میوانەکان ئەڵێ پیرۆزبایی خۆم ئاراستەی سەرجەم میوانان دەکەن بۆ میوانانی سەردۆش بەخێمێ سەرچۆک کەبابی ئاراد بۆ پیرۆزبایی ماڵەکەی بابم نەرمەگیان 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 شەو بە مەنزڵکەم ماڵەکەی بابم شەو بە مەنزڵکەم تماشای باوەت بە کەیفی دڵکەم تەماشای باوەت بە کەیفی خۆم ئەسڵ زادەنیە ئەسڵ زادەنیە ئەسڵ زادەنیە ئەسڵ زادەنیە ڕەنگین و ڕەنگیە تۆ بەرزادەنیە ڕەنگین و ڕەنگیە تۆ بەرزادەنیە لە تایفە و دەفیە یا هەورامەنی برا یا هەورامەنیە. دووبارە کەبابی ئاراد بۆ میوانانی سەردۆش خاندان سوبحانی ئەڵسن بنەماڵەی سوبحانی ئەڵسن کەبابی ئاراد بۆ سەرجەم شایەکەوەی سەرەکەوەی هەڵەبڕە بۆ حەمەی گوڵی بۆ حەمەی گوڵی کەبابی ئاراد کەبابی ئاراد بۆ بۆ خەڵکی باشەرەفی چۆڕ بەدەی بێت. ماشەڵڵا سوڵتان حەیدەری ناڵی سەرجۆبی باران بارانەوە لەکوێ دانیشم باران بارانەوە لەکوێ دانیشم لێمە بەرماڵتانێ باڵاکێشم لێمە بەرماڵتانێ باڵاکێشم لەبان ماوێتەوە وەرە خوارەوە لەبان ماوێتەوە وەرە خوارەوە ئەو بێدە بەدەنگان دەردەدەرەوە بەردەداری کۆندای لە ئێوارە ئای لە پێدارەوە. دووبارە کەبابی ئاراد بۆ میوانانی سەردۆش بەخێمێ سەرچاو کاکارمان بۆ تەکتە میوانەکان کاکارمانی چۆڕی بۆ ئەوی سەیرەکە ئەوەی بەشدارە خەڵاتی خۆی ئاراستەکە بە تایبەتی سمیکە مامۆستا ئەسۆ بە ناوی کاکە ڕزگار دێهیاری خۆشەویست بۆ ئەندامانی کۆڕی مۆسیقا بۆ موختار چۆڕی و زەحمەتەکانی دووبارە بۆ مامۆستا موختاری چۆڕی و دەنگی بەسۆزی بۆ چریکەی ئەوەڵ بەهاری کاکە ڕزگار بۆ بەخیراتن لە سەرجەم میوانەکان گەورە بوو هەمووتان چاوی ئێمان بەخێر بێن سەر چاو سەر سار کاک بۆ ئەوەی ئەڵێ پارەی دێهیاری نییە خواوە گێڵی ئەڵێ کاریگەریم کردووە و ئەیکەمە شاباش بۆ سەرجەم شایەکە بۆ کاکە کۆسار جێگەی خاڵی خاڵی نەبێ لە ئینگلیس بۆ بۆ پۆند پۆندە ئەرێ خۆ کەمە هیچ نییە بەخوا بۆ پۆندەوە نابێتە پارە دووبارە بۆ ئەوەی سەیرەکە بۆی هەڵە بەڕێ کاکە کۆسار لە ئینگلیس بۆ سامانە حاجی ئەڵێ بێرە پێشەوە سامانە حاجی وەرە پێشەوە دەی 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 ماڵی دڵم سەر چۆپی کوردان فیلم مامۆستا حسین حەمەی نەزەری لەکوێ حەمەی نەزەری ئاخ حەمەی نەزەری بۆ خاندان نەزەری بۆ کوردان لەبان مانیشەوە وەرە خوارەوەیە لەبان مەوێستە وەرە خوارەوە هەڵمێنە بەدەنگە دەردەدارەوە هەردەداری کۆمن لە پێرارەوە هەردەداری کۆمن لە پێرارەوە. پیاگە بەختیاری نەزەری بۆ تەکتە میوانەکان بۆ ئەوەی سەیرەکە ئەوەی هەڵەبڕێ پیاگە هیوا لە شارجۆنەکەی سەقز بۆ کێ بۆ ئەوەی چۆڕی خوا دروستی کردووە بۆ خاندانی یاسین کەریم چۆڕی بۆ مامۆستا موختاری چۆڕی کۆڕەکەی کەریم چۆڕی گوڵبارانی کردووە بۆ بوریا فیلم بە تایبەتی کاکە نامەقی مڕانەی بۆ ئەوەی سەردۆشی چۆڕیە بە تایبەتی کاکە نامەقی مڕانە بۆ کەبابی ئارات داوا سوبیکە مامۆستا سۆب داواکەین لە خوشکە بەڕێزەکان بەم لاوە با تەسویر دەنەگرێن جەماعەتی خانمان ئەم لا لەگەڵ پیاوەکانیشا قاتی نابن بۆ کەبابی ئارات بۆ ئەوەی چۆڕیە بە تایبەتی پێشکەش کاکە نامێقی مڕانە بۆ ئەوەی سیر دەکە ئەوەی بەشدارە خەڵاتی خۆی ئاراستە دەکە بە تایبەتی دووبارە نە کاکە نامێقی مڕانە بۆ تەکتە میوانەکان شەبیر جەماعەت بۆ ئەوەی گوڵبەرانی شێرە کوڕەکانی سەردۆشی کردون جەماعەتی سەردۆش بەخیمیان سەر چاو هیوا سەقزی خۆی و خێزانی بۆ ئەوەی چۆڕیە. ساڵ ساڵی خۆتانە پیرۆزتان بێ ئەمساڵە. سەرجەمی خوشکە بەڕێزەکان بێنە ناو مایانەکە تکایە خوشکە بەڕێزەکان خامەکان بێنەوە دەی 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 هەلە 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 پیاگارمان چۆڕی بۆ بنەماڵەی عەبدی بۆ مامۆستا موختاری بەرز و بەڕێز بۆ کوڕەکان خارج بە تایبەتی ماشەڵا میلا چۆڕی بۆ لەوازم یەدەگی کۆسەر پێشکەش بۆ جۆڵبەنسازی فاتح عومانیە پیاگە سینای شارانی بۆ خەڵکی باشەرەفی شارانی بۆ جوانانی شارانی پیاگە ئاخۆی چۆڕی بۆ ئەوەی شەماڵ سەردۆژی لیداوە بە تایبەت قومێ ئاوی سەردۆژی خواردووەتەوە ئەڵێ نووسە جان سڵاو بۆ کوردان فیلم کوردان فیلم کۆمپانیای کوردان ڕۆژفیلم سڵاوتان لێوێ بە ناوی دێهیاری چۆر خەڵاتی خۆی ئاراستەی سەرجەم میوانەکان ئەکا ئەڵێ بەخێر بێن سەر چاو سەر ماڵی دڵەمان کاک ڕزگار دەی ئۆکەی بۆ چۆبی جەماعەت تکایە ڕەعەلی چۆبی شێن ئەوەی چۆبی لێ بادەوە خۆی باتەوە دە بڵێ مامۆستا حەیدەری بژیتە ئەوە ئەوە بڵێ حەیدەریە حەیدەریە ماڵی بابم حەیدەری بۆ چاودێرەکان بە تایبەتی سڵاوتان لێبێ کوردان فیلم کۆمپانیای کوردان فیلم حەمەی نەزەری دەی هەلە ئا یە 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 گیان حەیدەری بۆ ئاسمانە شینەکەی چۆڕ و نەنە کۆمپانیای ڕۆشفیلم مامۆستا حسێنی وێنەگەر هەنێ شادبازە حەمەی نەزەری ئای نەمری ئەڵەوە تەکە تەک ڕۆشفیلم تەکی دەی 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 هاوار هاوار لەو باڵایە هاوار هاوار لەو باڵایە دڵی خەڵکی بێگاڵایە دڵی خەڵکی بێگاڵایە شەوە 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 هەنگە شەوە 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 هەنگە شەوە هەزار نادەن کراسکاوە هەزار نادەن هەی وەختی شەوە دوو کراسکەوە سڵاو لێ موختار چۆڕی بە ناوی مامۆستا کامیلی داوری شاعری مەعروفی شارە جوانەکەی مەریوان بۆ دەمانی کۆڕی مۆسیقا بۆ سەرجەم میوانەکان بۆ چۆبی جەماعەت بۆ خەڵکی باشەرەفی چۆڕ ئەڵێ بۆ هاوکاریان بە تایبەتی بۆ دێهیانی زەحمەتکێش و شۆراکان ماڵی دڵم سڵاو لێوێ بۆ خاندان داوەری بەخێر بێن سەر چاو دەی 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 مامۆستا ماڵی دڵم حەیدەری گیان نامری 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 حەیدەری حەیدەری دەی غەریب ماوەم لە تارانێ غەریب ماوەم لە تارانێ فرمێسکی چاو وەک بارانێ فرمێسکی چاو وەک بارانێ کوشتەی تۆم دوون یا دەیزانێ کوشتەی تۆم دوون شەوە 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 هەنگە شەوە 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 هەنگە شەوە هەزار نادەن بکراسکاوە هەزار نادەن هەی وەختی شەوە یادی خەوە سڵاو لێوێ ماڵی دڵم ڕۆشبینم کۆمپانیای کوردان دەی دەی ئارین موزیک بۆ بەخێراتر لە سەرجەم میوانان بەخێر بێن سەر چاو ئەی ماڵی دڵم سوڵتان حەیدەری بۆ سەردەری مەهیار لە شارە جوانەکەی کالی دینار هەندەمانی کۆڕی مەسیحا بۆ بەخێراتر لە مامە سەلمانی ئەسکەڵی و هاوڕێیانی.